بله پیشنگاین دولتی تایبەت بە دەستگا خێرخوازیەکانە لە جیهاندا ساڵی یەک جەر لە بروکسلی پایتەختی بەلجیکا دەکرێتەوە. ئەمساڵ بەبراو لە ساڵی رابردوو دەستگای خێرخوازی بارزانی لەسەر ئاستی کوردستان و عێراق تاکە دەستگای خێرخوازیە بەشداری کردووە. هەڵبەت ئەو وڵاتانی کە لێرە بەشدارن 36 وڵات بەشدارە، زیاتر لە 140 دەستگای یاخود ڕێکخراوی خێرخوازی جیهانی لە هەر یاخود لە جیهانەوە هاتوون بۆ بروکسلی پایتەختی بەلجیکا. بۆ زانیاری زیاتر لەسەر گرنگی بەشداریکردنی دەستگای خێرخوازی بارزانی لەم پێشنگایە بەرپرسی پەیوەندەکانی ئەوروپای دەستگای خێرخوازیمان لەگەڵدایە و پرسیاری زیاتری لیەکەین. زۆر سوپاس کاکە ئاوات، ئێوە بۆچی بەشداریتان کردووە لەم پێشنگایە؟ چی گرنگیەکی بۆ کورد؟ بەڵێ، سەرەتا ئەمەوێ سوپاسی ئێوەی بەڕێز بکەم کە 24 دەورێکی زۆر باشی بینیوە لە با بڵێن بە هەم وەرگرتن و گرنگیدان بە کارەکانی دەستگای خێرخوازی بارزانی. و لە ڕاستیشا ئێمە دەستگای خێرخوازی بارزانی بۆ بەشداریمان کردو پرسیارێکی زۆر جوان ئەمێ بگەڕێم بۆ سەرەتای دروستبوونی دەستگای خێرخوازی بارزانی لە کەتی لە سەرەتای دروستبوونیەوە تا ئێستا بە 4 قۆناغ تێپەڕەوە. ئەمیشیان قۆناغی یەکەم دروستکردنی دەستگای خێرخوازی بارزانی و ڕێکخستنی هەیکەلێتی دەستگای خێرخوازی بارزانی بوو کە جەنابی سەرۆک جەنابی کار مەسرور و چەند کەسێکی تر بە دروستکردنی و هەڵسەند. دوای ئەوە قۆناغی دووەم قۆناغی دەست با بڵێن خزمەتکردن و پێشکەشکردنی خزمەتگوزاریەکان بوو. دوای قۆناغی سێم ئەوە بوو کە خۆناسان و تۆمارکردنی ناوی دەستگای خێرخوازی بارزانی بوو لە ڕێکخراوەکان و لە تەسیساتی موەسەسەی دنیای جیهانی. ئەو قۆناغی ئێستایەتیانە قۆناغی ناساندن تەواو بوو، قۆناغی بەردەوامبوون و ئیدامەدانی ئەو کارانەی ئێمەیە کە بیکەین بە دەستگای خێرخوازی بارزانیش لە سەرەتاوە تا ئێستا ئەو گۆڕانکاریەوالی کردووە کە ڕێکخراوێکی نێودەوڵەتیە شان بەشانی ڕێکخراوەکانی تر کە لێرن زۆر لە دەستگا کۆنترۆڵ بەتواناترن، بەڵام دەستگا توانێتی لەگەڵ ئەوانە لەمە دووە لە هەم لە پیشنگاکان بەردەوام بێ بۆ ئەوەی کە پیشانی بدا کە دەستگای خێرخوازی بارزانی لە چه ئاستێکە و چییە کاتجگەلەوەش لە بەرکەزی بڕیاردان یان با بڵێن دروستکردنی بڕیاردان بۆ کارە خێرخوازیەکان و پەرەپێدانی نێودەوڵەتی. ئەگەر ئەمساڵ بەراوردکێ بە ساڵانی رابردوو ئێوە ستاندی تایبەتان هەیە لە بەهاوشان لەگەڵ وڵاتانی تر و ڕێکخراوە دەستگای خێرخوازیەکانی جیهان، هاوکات هەر ئەمڕۆ بڕیاری ئێوە سیمینارتان هەبێ بە فیعلی بەشدارن ئەمساڵ، گرنگی ئەمە چیە بۆ من باس بکەین؟ بەڵێ، ستاندمان هەیە، ئەمە خۆی لە خۆیدا کارێکی زۆر باش بوو. لە دوێنێەوە تێبینیمان کردووە بە بەراورد لەگەڵ خەڵکانی کە هاتوونە لاشمان زۆر معجیبن و زۆر خۆشحاڵیشن لە هەمان کاتژدا بینینی ئێمە لێرە بەلایەوە گرنگە. دیارە بوونی ئێمە لە پیشنگا ئەمە یەکەم جارە لە سەرەتاوە لە کوێد دەستمان پێکرد، لە هەمان کاتدا لە ئیماراتی عەرەبیشە مشارەکەمان کرد. ئەمەش هەر ئیدامەدانی ئەو پرۆسانەیە کە دەستگای خێرخوازی بارزانی وەکو ستراتیژیەتێک ئەیبینی بۆی کە لە ئاستی لەسەر ئاستی ناوچەکە و جیهانە بوونی هەبێ. بوونی ئێمە دوو هۆکاری سەرەکی یان با بڵێن دوو ئامانزی سەرەکی ئەپێکە. یەکەمیان ئەوەیە کە بە دنیا ئەڵێ کوردستان لەمە دووان تەنها ئەوە نیە کە با بڵێن خۆی کۆمەک وەربگرێ و توانە و ئیمکانێتی بەڕێوەبردنی کارە خێرخوازیەکانی نەبی، بەڵکو ئێستا ئێمە سەرکردایەتی کارە خێرخوازیەکان و هاوکاریەکان و با بڵێن خزمەتکردن بە مرۆڤایەتی لە ناوچەکەیەکەین کە ئەوەش لە بەرچاوی هەموو دنیا دیارە. ئامانزی دوومیشان ئەوەیە کە پێشتر باسم کرد، با بڵێن بەردەوامبوونی ئێمەیە وە لە هەمان کاتدا بوونی ئێمەیە لەناو ئەو پرۆسەیە کە پێڵێن با بڵێن دروستکردنی بڕیاری سیاسی لە پێناو خزمەتکردنی ئینسانیەکان. لەو پێناوەشە ئەمڕۆ ئەو شەرەفامە پێدراوە دەستگای خێرخوازی بارزانی با بڵێن بەڕێوەبەرایەتی یەکێک لە سیمینارە گرنگەکانی ئەکا کە لە کۆی 12 سیمینار دەستگا ئەمڕۆ هەرە گرنگەکەیان بەڕێوە بە چ شتێک ماوە ئەگەر سەرنجی جەنابی ڕاکێشا بێت ئەمساڵ یاخود ئەمڕۆ دوێنەکە لێرە، وەکو خۆت باست کرد ژمارەیەکی زۆر لە کوردانیش لە ئەوروپاوە بەشداریان کردووە لێرە و دێن سەردانی ئەم ستاندەی دەستگای خێرخوازی بارزانی یەکەن. بەڵێ، ڕاستیەکە یعنی ئەوەی کە سەرنج تێبینیم کردجگەلەوەی کە کەسانی پسپۆر شارەزا و ئەو کەسانی کە لە بواری سیاسی و ئینسانی ئەکارەکە لە ناوچەکەیە سەردانیان کردوین زۆر پرسیاریان هەیە. پرسیارەکانیان هەندێک جار سیاسی، هەندێک جاریان زۆریشیان ئینسانی. جگەلەوە ئەوەی کە زۆر گرنگ و مێباسی کەم بە ئیجازەی ئێوە ئەوەیان کە بە کوردی بێسپاس بەڵێ با بڵێن بەرپرسی پەکەوتوەکانی یەکێتی ئەوروپا دوێنێ خۆی سەردانی ئەمە کرد و سوپاسی کردن دیارە ئاگادار بوو پاش ئەوەی کە پێمان وتی ئەمە پرۆژەیەکی بەتایبەتیمان هەیە لە کوردستان. ئەمێ ئەمانەوێ گرنگی پێ بدەین داوەتی کردن کە بچین بۆ یەکێتی ئەوروپا لەسەر بابەتی قسە بکەین، بەڵام جگەلەوە جگەل لە با بڵێن لەو خەڵکانەی کە بە ڕسمی و بە شێوازێکی ڕسمی لێرن ئەوەی کە دوێنێ بەڕاستی سەرنجی ڕاکێشان ئەوە بوو چەند کەسێک هاتن کە هیچیان لەوانە زازا بوو، هیچیان کوردی رووسیا بوو. کاتێک کە لۆگۆی ئێمە بینی کە خۆی لە وێنەی بارزانی نەمرا ئەبێنێتەوە بە ئاماساتێکی زۆرەوە، هەرچەندە وەکو بڵێم ئەو کەسیان بەتەمەن بووە گریا و زۆر خۆشحاڵ بوو کە ئێمە لێرە بوون. و ئافرەتێکی تریش هاتەویش کورد بوو کە لە وەزارەتی خارجی دانیمارکە ئیشەکە خەڵکی کوردی ڕۆژاوایە. بە هەمان شێوە زۆر بە گرنگی و بە شەرەفەوە هاتە لامان و پێی باش بوو کە ئێمە هەین
اما خویل خوی دل روی معنویش تا چیزور برز دل روی مورالی و زیاتر هر من داد که خدمتی زیاتر بکن اما به معنای چه دزگاد زگل کاروباری نو دولتی لروی یاسای و نو دولتیه بلام لکردستانیش کردستانیه که وزرگنگ به نسبت ایما سپاس با جناب سلام روز سپاس بالای پشنگای نو دولتی تایبت به دزگاه خیر خوازی جهانی کن ماوی دو روش دخانت امرو تاو دبید پیش دست بکردینی راستخوکا لگل برای بری یا خو سرپرشتیاری پیشنگاکه قسم کرد باسی بسیاری اوم لیکر که تاشن گرینگی رخراوی کی کردی بله برزا گلک سپاس خیرخوازی لحرم کردستان و عراق باشدار به باسی لیو کرد به تاکید گرینگی لبرای زیادتر لی یک میلیون پنابر لو ناوچه هیا برزان حسن و چگانمش بروکسلی